ناوەندی ئۆرشەلیم یا بەیت المقەدەس بۆ زانست و گەشەی کۆمەڵایەتی لێرە لە واشنگتۆن پیشانگایەکی بۆ هونەرمەندی کورد لوقمان ئەحمەد پێکهێناوە. ئەگەر لە ڕابردوودا خەباتگێڕانی کورد تەنیا چیاکانی کوردستان پشتیوانیان بوو و چیاکان بەرگریان لەمانەوە و ناسنامەی گەلی کورد دەکرد و لەو چوارچێوەیەدا خەباتگێڕانی کورد لە پێناوی مانەوەی نەتەوەکەیاندا گیانیان دەبەخشی، ئەوە ئێستا هونەرمەندان و خودان بەهرەکانی کورد لە هەموو شوێنێکی دنیا وەک دەبینین ئەوڕۆ لێرە لە واشنگتۆن کە گرنگترین پێتەختی سیاسی و ئابووری جیانە پیشانگا بۆ یەکێک لە هونەرمەندانی کورد پێکدێنن کە خەڵکی ڕۆژاوای کوردستانە و دەزانین کە ڕۆژاوای کوردستان ئێستا بە هەلوو مەرجێکی گەلێک دژوار و تاقەت پرۆچێندا هەنگاو بەرەو پێشەوە دەنێ. هونەرمەند لوقمان ئەحمەد بەکردنەوەی ئەو پیشانگایە لە ناوەندی بەیت المقەدەس لە واشنگتۆن دەیەوێت جارێکی تر هونەر و کولتوری گەلی کورد لە ڕێگای تابلۆکانیەوە بە بیانیەکان و بە هەموو خەڵکی جیهان بناسێنێکە ڕۆژانە سەردانی ئەو ناوەندە دەکەن. هەر لەم چوارچێوەیەدا لوقمان ئەحمەد بەم چەشنە بۆ کوردستان تیڤی دووە. گەلێک سوپاس بۆ تەلەڤیزیۆنە کوردستان تیڤی گوهاتیە میوانداریا پێشەنگە هامن لە واشنگتۆن. پێشەنگە هامن بەردەوام دەکە 15 ڕۆژە لە سەنتەرا جیرۆسەلەم لە واشنگتۆنێ. پێشەنگە هامن دەبن ناوێ هێڤیەکە بچووك و گولاك. ئەو پێشەنگە دیاری بۆ گەلێ ڕۆژاوای کوردستان یا کۆ ئانا دڕۆشە گەلێک خراب و ئالۆز دەرباز دەبێ و ئانا لە بەر دەریێ ئازادیەیە هێڤیەکە بچووك ژ بۆ ئانا ئەز دیار دەکەم. تابلۆیە من لە سەر ڕەوش و هشمەندی و کولتورا کوردی چاوا مەرە کارەبێ ئەو ژیانە جوان و خوشک یا گۆڤەشارتی دە ناڤ ژیانە کوردی دە بدە بەر چاڤ و شانی گەلێ جیهانی بکە، گەلێ بیان بکە. و کارێ من گەلەکی ئەز دووری ئابستراك کەتم، دووری تشتی وسا مودێرن کەتم، کارێم پچەکی کلاسیك تێدەهەیە. چاوا فۆرما ژنا کورد هەسپ و گول و زلام و پیاوێ کورد بدەمخوانێ کرن، تەمبور، دیلان، سەماوەند، کێف و شاهیا کوردا بدەمخوانێ کرن. ئەو ژی گەلەک پرسا چێ دکە، ڕاستی کەسێ تێن، بینەرێن بیان تێن، گەلەک پرسا دەکەن، دەبێژن ئەف چییە، ئەف ئینسترومەنت چییە، ئەف تەمبورانی ئەف چییە، ئەف گولا چییە، ئەف پرسا گەلەک پرسا دەکەن. هێڤیدارم ئەف هێڤیا مێ بگێ سەری و ئەس کارەبم نامەیا خۆ بگینم خەلکێ بە زمانێکی باش، بە زمانێکی جوان، و ئەس کارەبم ببم پەرچاك ژە ناڤ کار و خەباتا هونەرمەندێن ئەمریکی وەکە هونەرمەندێکی کورد لە کێلەکاوان تشتێکی باش بۆ وێ ژیانی بکەم. گەلێک گەلێک سوپاس. سینەماکاری کورد شەپۆلی عەباسی کە خەڵکی ڕۆژهەڵاتی کوردستانە و ئێستا نیشتەجێی ئەمریکایە لە کاتی ئامادەکردنی ئەو ڕێپۆرتاژەدا بەم چەشنە لەسەر گرنگی ئەو پیشانگایە قسەی کرد. زۆر گرنگە لە ناوەندی واشنگتۆن لە ئەمریکا ئەمە نمایشگاهێکی ئاوە دەبینین بە بەشداربوونی هونەرمەندێکی کورد. دیارە ئایمەی کورد بەڕاستی دەبێت پشتگیری لەو هونەرمەندانە بکەین. بەڕاستی خۆشحاڵم هونەرمەندێکی کوردی سووریا لێرە توانیوەتی بۆ چەندومین جار نمایشگاهێکی ئاوە پێک بێنە بەو تابلۆ جوانانەوە، ئەوە بتوانێت هونەر و کەلتوری کوردی بە بیانیانی دانیشتنانی ئەمریکا لە واشنگتۆن نیشان بدات. ڕەحیمی ڕەشیدی، کوردستان تیڤی، واشنگتۆن.